دەستەی دەست باکی عراق لە کەرکووک دەستیان بە لێکۆڵینەوە کردووە لە گرێبەستیم ئامێرانە کە پشکنینی کۆرۆنای پێدەکرێت و بە ئامێری PCR ناسراوە. دەستەکە دوای لێکۆڵینەوەیان بۆیان دەرکەوتووە کە ئەم ئامێران جامی پشکنینەکان بەناڕاست دەڵێت و نرخەکەشی بە زیاتر لە نرخی بازار کراوە کە نرخی هەر ئامێرێک 180 ملیۆن دیناری پێدراوە. گەندەڵێکە چۆن لە بەغدا هەیە لێرە شۆڕۆ بوو و ئەم جیهازە هیچ ڕۆڵێک نەبینێ لەبەرەوەی خەڵکی کەرکووک بە چاوی ڕوون بێ فەحسەکان لە کەرکووک چۆنە و چۆن نیە. دیسانەوە تەعتیلی بکەن ئەم جیهازەت کار نەکا بۆ ئەوی لە بەغدا فەحسەکان بکرێ. فەرمانگەی تەندروستی کەرکووک هەرزوو هاتنە سەرخەت و ڕوونکردنەوەیان داوە و دەڵێن ئەو ئامێرەکە دەستەی نەزاهەباسی دەکات گەندەڵی تێدا نییە. فەرمانگەی تەندروستی کەرکووک هەموو گومانانەی کە لەبارەی بوونی گەندەڵیەوە لە فەرمانگەکەیەتی ڕەتی دەکات و دەڵێت کە لە سەرەتای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا تاکو ئێستا لێژنەمان دروست کردووە و هەر ئامێرێکمان کڕی بێت لێژنەکان بڕیاریان لەسەردا و هەر کەسێک کە گومانی لە بوونی گەندەڵی هەیە لە دەستگاکەدا دەتوانێت سەردانی فەرمانگەکە بکات و هەموو ژمارەکان دەخینە بەردەستیان. تەنها بە ڕوونکردنەوەیەک فەرمانگەی تەندروستی کۆتایی بە بابەتەکە نەهێنا. بەڵکو لێرە سەرجەم ڕاگەیاندکاران کۆکرانەوە و بەڕێوەبەری تەندروستیش ڕوونکردنەوەی پێیە لەسەر ئەو بابەتە. ئامێرەکان کە کڕیومانە بە نووسرای وەزارەت تەندروستی عێراق کڕیومانە و ڕەزامەندی لەسەرە. ئامێرەکان پشکنین ئەکەن و هیچ کێشەیەکیان نییە. بەلامانەوە سەیرە هەندێک دەستگا دەڵێن ئامێرەکان ستاندارە جیهانیەکانی تێدا نییە. ئەو دوو ئامێرە کڕیومانە لە باشترین ئامێرەکان و ئێستاش کاریان پێدەکەین. لە کەرکووک بە دوو شێواز پشکنین دەکرێت بۆ توشبووانی کۆرۆنا. بەشێکیان لە شارەکە دەکرێت و بەشێکی دیکەش نمونە لە کەسی گومان لێکرا وەردەگیرێت و دەنێردرێت بۆ تاقیگاکانی بەغدا و پاش دوو ڕۆژ وەڵامەکان دەدرێنەوە. سۆران کامەران، کوردستان 24، کەرکووک.